ئاشتی پەروەرگارتان لێبێ ئەزیزان و خۆشەویستانم لەم کۆرسە باسی neural network ئەکەین بزانین neural network چیە application ەکانی چنە و چۆن کارەکە و کەمەک practice یش چەند example ێک کاری لەسەر ئەکەین سەرەتا بزانین neural network چییە و بەشەکانی neural network و neural network لە چی پێک دێ و فکرەی کارکردن فکرەی کارکردن و train کردنی neural network لە چیەوە سەری هەڵداوە. سەرەتا ئەگەر بمانەوێت تێبگەین لە neural network چۆن کارەکە ئەبێ بزانین کە بایلۆجیەن نیوڕۆنەکان چۆن کارەکەن. ئەگەر سەیری ئەم وێنەیە بکەی ئەبینین کە نیوڕۆنەکان دەمارەکان لە سێ بەشەوە پێکهاتوون بەشێکی بەشی input ەکانە حەواسەکانی مرۆڤ کە پێنج حاسن کە input وەرئەگرن بەشێکمانە پێکوترێ cell body کە بەشی هەموو لاشەی خانەکانی هەموو لاشەیە کە بۆ process کردن بەکاردێ و بەشێکیشمان هەیە پێگوترێ output کە output ی بایۆلۆجی نیۆرۆنەکانە. سەرەتا ئێمە باسی یەکەم دانە بکەین کە بریتییە لە وەرگرتنی input ەکان کە input ەکان وەرەگرێ لە لە حەواسەکان لە ئەندامەکان بۆ نمونە لە ڕێی گوێوە قسە وەرەگرێ لە ڕێی کەپووە بۆن وەرەگرێت لە ڕێی دەوەوە تام وەرەگرێ کاتێ دەست بۆ شتێکە بەی ڕێک دەستت هەڵەگری گەرمای و ئەمانە ئەمە ئەم حاسانە وەرەگرێت دواتر ئەچێتە بەشی cell body لەوێوە هەموو ئەو input انەی کە وەرگیراون process ئەکرێ کە دواتر process کرا لە ڕێی output ەکانەوە ئەنێردرێنەوە بۆ بەشی دەمارەکان بۆ بەشی نیوڕۆنەکان کە output signal to another neuron. ئەمە بە شێوەی گشتی کارکردنی بایلۆجی نیوڕۆنەکانە و neural network یش بە هەمان شێوە کارەکە بەشی input مان هەیە و بەشی process مان هەیە و بەشی output مان هەیە و input ەکان لە ئێمە کە وەریانەگرین پیانە گوترە input layer ئەو بەشەی کە cell body یە پێ گۆترێ hidden layer ئەو بەشەی کە output کە نیوڕۆنەکان دوای لە cell body output مان ئەداتێ پێ گۆترێ output layer ئەگەر بین بە example ێک باس بکەین بۆ نمونە من ئەمەوێ بزانم کە neural network چۆن کارەکە سەرەتا ئەگەر ئەم example ە بێنین ئەمە سێ input ی هەیە input ی یەکەم، input ی دووەم، input ی سێ و سێ weight ی هەیە و neural network لایەنی تیۆریەکەی بریتیە لە دۆزینەوەی باشترین weight لە بۆ input ەکان یعنی باشترین weight W1 W2 W3 سەرەتا بە randomly داخڵەکەین کە داخڵمان کرد لە بۆ input ی یەکەم 2.7 لە بۆ input ی دووەم سالب 8.6 لە بۆ input ی دووەم 0.2 دواتر ئەمە summation ە لەم neuron ە ئەمانە هەمووی summation ئەکرێن ئەمە input ی یەکەم summation input ی دووەم summation input ی سێم summation بەڵام ئەمە gain ێکە جارانە سالب o point o شەش جاران دوو point حەوت کل سالب جاران سالب موجب دوو point پێنج جاران o point هەشت باشە جاران ئەکرێت دواتر ئەمەش جاران ئەکرێت لێرە ڕەقەمێک دەردێ ئەم ڕەقەمە ئەبێتە output ی ئەو neuron ەی باشە دواتر لێرە ئەم neuron ەش بامان شێوە ئەگەر hidden ەکەمان چەند layer ێک بێ لێرەش ئەبێتە weight ێکە ئەم ڕقەمە 21.34 جاران ئەو weight ە ئەچێ بۆ neuron ێکی تر ئەگە سەیری بکەین بۆ نمونە ئەمە سێ input مان هەیە لەگەڵ سێ hidden layer و لەگەڵ یەک output class ەکانمان سفر و یەکە ئەگەر ئەم ڕەقەمەی بدەینێ دەبێ کلاسی سفر بێ ئەم ڕەقەمەی بدەینێ کلاسی سفر بێ ئەم ڕەقەمەی بدەینێ کلاسی یەک بێ ئەمەشی بدەینێ کلاسی سفر بێ بەڵام ئەم prediction ە بە نزیککراوەی statistic ە کە بە شێوەیەکی نزیککراوەی ئەم ڕەقەمانە دەردێ شەرت نییە سفر سەد لە سەد دەربێ یان یەک بەڵکو بە نزیکایی لەوانەیە o point یەک دەربێ o point دوو دەربێ یان لەوانەیە o point هەشت o point نۆ دەربێ. لێرە گەر یەک point چار دوو point حەوت یەک point نۆی بدەین بدەینە ئەمانە یەک point چار دوو point حەوت یەک point نۆ دەبێ output ەکەم سفر دەرچێ ئەگەر سفر دەرچوو یعنی error سفرە سەد لە سەد ناسی چۆ ئەگەر زیاتر کەمتر دەرچوو ئەمە کەم سفرەکەن چەند error دەرچوو ئەبێتە ئەوەندە error ە ئێستا o point هەشت دەرچوو o point هەشت و سفر زۆر زۆرە کەواتە error م چەندە error م o point هەشتە error ەکی زۆر خراپە کەواتە error ی من چەندە o point هەشت بەخۆی دەبا سفر دەرچووبا سۆرەکە کلاسەکەیە دەبا سفر دەرچووبا. بەڵام چەند دەرچوو؟ بەڵام o point هەشت دەرچوو. دواتر دەبێ ئەم weight انە update کەینەوە بۆ ئەوەی کە ئەم error ە کەم بێت، کەواتە جارێکە پێ گۆترێ propagation ئەگەڕێتەوە ئەم weight انە دەستکاریەکەین باشە بەو شێوەی ئەگەڕێینەوە ئەم weight انە دەستکارەکەین تا ئەو o point هەشتە زۆر زۆر نێزیکەکەینەوە لەم سفرە. دواتر example ی دووەم کە بۆ نمونە گەر یەک دەرچێ شەش point چار دوو point هەشت یەک point حەوت دەدەین دواتر لێرە کۆمەڵە weight ێک دانێن وەکو slide ی پێشتر باسمان کرد o point نۆ دەرچوو o point نۆ یەک ئەگەر کەمی یەکەی ئەکاتە ئەکاتە o point یەک کاتە error ەکەمان زۆر زۆر کەمەوە زۆر بە جوانی ناسیتەوە کاتە error ەکی زۆر کەمی پێداین سالب o point یەک چکە o point نۆمان کەم یەک کرد یان یەک کەم o point نۆ هیچ فەرق ناکە error ەکەمان چەندە o point یەکە کەواتە ئەم کڵاسەی زۆر بە باشی ئەتوانین error ی جارش کە back propagation بکەین error ەکەی کەمتر بکەین بۆ ئەوەی کە دقیقەن زۆر نزیک بیتەوە لە یەک بۆ ئەوەی کە ئێمە کە ئەم weight ە ئەمانە error ەکەی کەم بکەینەوە reduce ی بۆی error ەکەمان reduce کەین کەمی کەینەوە دێین دەستکاری weight ەکانەکەین ئەو algorithm neural network بۆ ئەوەیە کە باشترین ئەو weight ەی بدۆزیتەوە باشترین weight ی ئێرە بدۆزیتەوە بۆ ئەوەی کەمترین error مان پێ بدا ئەگەر بینە سەر decision boundary ئەگەر بین دوو کلاسمان هەبێ ئەمە کلاسی شین و ئەمە کلاسی زەرد لە ڕێی line ێکەوە جیای کەینەوە سەرەتا ئەم line ە بەو شێوەیە ئەکێشین ئەگەر سەیرکەن لێرە زۆر بە جوانی نەیناسیتەوە ئەمە weight ەکان دەبێت دەستکاری کەین باشە ئەمە randomly weight مان دانێ هەندەک چی randomly هەر دایتەوە لای هەندەک چی هەر دایتەوە لای زەردەکان هات تێکەڵی کردیە دواتر کەمەک دەستکاری weight ەکەی کەین back propagation ەکەین ئەگەر سەیر کەین لێرە کەمەک باشتری کردیە بەس هێشتا زۆر یعنی زۆر مایە ئەوە زۆر تێکەڵە دەبی چینە پێشتر ئەمە back propagation ە جارێش کەگە سەیرکەین لێرە کەمەک باشتری کرد ئێرە هاتە ئەو بینەی باش بوو ئێرەش هاتە ئەو بینەی ئێرەش هاتە ئەو بینە بەس ئەگەر سەیرکەی ئێرە و ئێرە ئەو شینە و ئەوانە هێشتا هەر تێکەڵن کەواتە دەبێت هێشتا weight ەکان update کەین ئەوە back propagation ە دواتر سەیرکەین بەو شێوەی لێکرد ئەوەش هەر باش نییە دواتر سەیرکەین لێرە weight ەکان update دەکاتەوە مەبەستمان weight ی neuron ەکانە output ەکە بەو شێوەیە لێ دێ یعنی ئەو دوو کلاس هێشتا بە جوانی جیا نەکردیتەوە ئەگەر سەیر بکەین یعنی error ەکە زۆر زۆر کەم بێ یان error سفرە لێرە شینەکانی لێرە هینایتی ئەو شینەی هەموو هەردایتە ناو ئەو خەتەی ئەوە لێرە هەموو ئەو خەتە لێرە کراوەتەوە ئەوە هەمووی خستیتە ناو ئەو سنوورەی ئەوەشی ئەو زەردانەشی خستیتە دەرەوەی ئەو سنوورە ئەوە پێ گۆترێ best evaluate ی کردیە باشە evaluate ەکی زۆر زۆر باشی لە بۆ کردینە کە error مان لێرە سفرە ئەگەر یەک دانە زەرد داخڵی ئێرە با ئەوە error مان سفر نابوو ئەو کات error مان بۆ نمونە لە سەتا سەد ئەو point یەکە بوو یەک دانەی غەڵەت کردیە لە سەد دانەی کەواتە ئیشی neural network ی چییە update کردنەوەی weight ەکانە update کردنەوەی weight ەکان بۆ ئەوەی ئەم خەتە بە باشترین شێوە ئەم line ە جا ئەمە پێی گۆتێ non-linear line یعنی non-linear line ەکەمان linear ئەوێ یەک خەتی ڕاست ئەکێشی وەکو support vector machine یەک خەتی ڕاست ئەکێشی ئەم دوانە لێک جێ ئەکاتەوە بەڵام ئەویان non-linear ە line ەکی خوار و خوێ چەکێشێ یعنی line ەکی ڕاست نییە ئەمە پێ گۆترێ neural network بەو شێوەیە دوو کلاسی جیا کردەوە. بۆ ئەوەی کە ئەمە ئەو دوو کلاسەی کە لێرە جیای ئەکەینەوە پێویستە weight ەکانی خۆمان learn بکەین یعنی چی update ی بکەینەوە ئەو update کردنەوە بە چ شێوەک کرێ لە ڕێگای algorithm ی NN ئەکرێ neural network ئەکرێ لێرانە ئەگەر ئەم چەکچە ئەبینی لێرە وەکو وەستایەک دیارە یان وەکو کەسێک کە شتێک چا ئەکا و تێکەدا لێرە ئەم weight انە ئەپچڕێنێ جارێشکە update یان ئەکات و بۆ ئەوەی کە output ێکی باشمان پێ بدا. دواتر ئەگەر بێینە خوارتر لێرانە ئەگەر بە بیرمان بی بۆ نمونە لە support vector machine و machine learning بە line ێک جیامان ئەکردەوە ئەمە پێیان گۆترێ linear ئەم linear ە ئەگەر سەیرکەن لێرە ئەم example ە ئەم problem ە بە linear چارەسەر ناکرێ لەبەر چی بە linear چارەسەر ناکرێ لەبەر بە یەک line ناتوانم بڵێم وەڵا ئەوانە شینن ئەوانە زەردن زۆر تێکەڵە کەواتە لێرە ئەمن لەو ئەوەی چویمە دەرێ ئەو مۆدێڵانەی کە بەکاردێنم linear بێ واتە ئێمە لێرانە لەو application انە neural network بەکاردێنین کە بە linear جیا نەکرێتەوە ئەمە فکرەی کارکردنی neural network ە ئەو کاتە neural network بەکاردێنین کە مۆدێڵەکەمان بە line ێک جیا نەکرێتەوە کەواتە non-linear بێ. ئەگەر سەیر کەین لێرانە ئەو line ەی کە کردمان شینەکانمان خستە لایەک و زەردەکانمان خستە لایەکی بۆ ئەوەی point ەکی باش وەرگرین update ی weight ەکان بکەین ئەمە complex ە یانی کارێکی قوڕسە بە line ێک نەبوو ئەگەر complex نەبوو بە line ێک جیابۆوە ئەوە پێویست ناکا خۆمان لە neural network و لە deep learning بدەین هەر بە line ێک جیاکەینەوە بەڵام ئەگەر هاتوو problem ەکەمان بە line جیا نەبوو کات پێویستە neural network کاتە neural network لەو problem انە بەکاردێنین کە نەتوانین بە line ێک جیایان کەینەوە ئەگەر بە line ێک جیا بۆوە support vector machine بەکاردێنین کە بە line ێک جیاکاتەوە گەر بە line ێکیش جیا نەبۆوە neural network ئەمانە پێیان ئەگوترێ linearity linear ئەمانە پێیان ئەگوترێ non linear ئەگەر بینە سەر example ێک لەسەر neural network example ێکی حەقیقی ئەگەر بین باس بکەین چۆن کارەکە ئەمە step ەکانیتی ئەمە input layer ە input ەکان دێنە ئێرە ئەو hidden layer ە hidden ەکان دێنە ئێرە ئەو output layer ە output و ئەوە ئەو بەشە ئەو بەشە ئەو input ە باشە ئەویان هەمووی encode دەکرێت encode ئەمە بەشی encode ە encode ئەو بەشیان پێ گوترێت decode کردن باشە decode کردن ئەمە decode ی output مان پێدا یعنی ئەو شتێک یەکەم جار encode دەکە دواتر output ەکەمان encode دەکات decode دەکات ئەگەر بین ئێمە example ێک وەرگین بۆ منە من ئەمەوێ کار لەسەر چی بکەم کار لەسەر کار لەسەر digit recognition بکەم audio digit recognition ناسینەوەی digit بۆ نمونە ئەمەوێ application ێ دروست کەم بۆ ڕۆبۆتێک ئەم ڕۆبۆتە چەند وشەیەک بناسێتەوە بۆ نمونە وەرە بڕۆ هەستە دانیشە ئەوە پێویستەکە چی بکەین ئێمە پێویستەکە کە پرۆگرامی بکەین و وشەکان ببێتە کلاس بۆ هەر کڵاسێ ئێمە کۆمەڵە داتایەک کۆ بکەینەوە data set ێ ئامادە بکەین دواتر بیدەین بە neural network neural network پێمان بڵێ کە ئەوە ئایا هەستە بڕۆ وەرە پێمان بڵێ کە کە ئەمن ئەڵێم هەستە بە مانای هەستان یان بۆ نمونە من دەرگایەک پرۆگرامەکەم بڵێم ببەوە ببێتەوە دابخە دابخرێ بۆ نمونە یان ئەمەوێ عەڕەبانەیەکی دەست ئەوەکەم بڵێم وەرە بێ بڕۆ بڕوە بسوڕێ بسوڕێ بەلای چەپ بەلای چەپ بەلای ڕاست بەلای ڕاستە ئەمە هەموو ئەمانە ئەتوانین لێرە پرۆگرام بکەین لە ڕێی neural network ەوە سەرەتا ئێمە گەر هەر وشەیەک کە ئەڵێین what is the time ئەم وشەیە دواتر ئەم وشەیە ئەم وشەیە ئەم وشەیە ئەمانە ئێمە ئەیانکەین بە ڕەقەم دواتر ڕەقەمەکان ئەدەین input layer کە دامانە input layer لێرانە input ەکان دێن ئەچنە hidden layer process ئەبێت دواتر output ەکەمان پێمان ئەڵێ کە ئەو سەوتە چ دەنگێکە باشە وە فێرە بێ کە بزانێت چ دەنگێکە لە ڕێی چونکە ئێمە لێرە کڵاسەکەشی پێ ئەدەین ئەمە کڵاسەکانن بۆ وەی train ببێ سەرەتا ئێمە وشەی what مان هەیە ئەمە what W H A T لێرە phoneme ەکانمان جیا کردۆتەوە ئەمە phoneme ی W ئەمە phoneme ی H ئەمە phoneme ی A phoneme ی T کەواتە لێرە phoneme ەکانمان جیا کردەوە بۆ هەر phoneme ە لێرە ڕقەمێک ئەدۆزینەوە ئەبێتە بۆ نمونە لە بۆ phoneme ی what ئەبێتە o point پێنج H یەک point پێنج A یەک point حەفت T یەک point نۆ ئەم ڕقەمانە بێرە ئەدەین باشە ئەمە X ی یەکەم input ی یەکەم input ی دووەم input ی سێم input ی چوارەم باشە دوای لێرە weight مان دێت باسمان کرد کە ئێمە randomly سەرەتا weight ەکان لێرە دانێین weight X جاران weight ەکەین لێرە نیو hidden ی یەکەم دەرەچێ باشە hidden ی یەکەم لێرە X o point پێنج جاران W randomly ڕقەمەکی دابنێ randomly ڕقەمەکی دابنێ ڕقەمەکی دابنێ لێرە دانمان دوای ئەوانەش هەمووی summation ە دوای لێرانە X ی دووەم دێ لێرە جاران ئەکرێ دوای کۆی X ی یەکەم ئەکرێ لێرە لێرە کۆی X ی یەکەم کۆی X ی یەکەم وەک لێرە کات دراوە دواتر X ی سێیەم دێ دواتر X ی چارەم لێرە ڕقەمەک دەرەچی H one دەرەچی hidden ی یەکەم دواتر لێرە weight دانێین ئەمە weight ە weight ی دووەم باشە لە weight ی دووەم ئێمە weight ەکانمان کە دانا لێرانە H یەکەم جاران weight ی دووەم ئەکرێ لێرە ڕقەمەک ئەبێتە H ی دووەم H یەکەم جاران W دووەم H دووەم بەو شێوەیە ئێمە لە ڕووی ماتماتیکیەوە process ەکە ئەکرێ input ەکان دێن weight ەکان دائەندرێن جارانەک input جاران weight ەکان دوای summation وەرەگرێ edge one ئەدرێزێتەوە لە بۆ دۆزینەوەی edge دوو edge one جاران weight ەکان ئەکەین edge دوو ئەدۆزینەوە دواتر ئەمە بەشی encode بوو دواتر output ەکەمان decode ەکە لێرەنا ئەو بەشەی کە ئێمە ئەمانەوێت decode ی کەین input ەکانمان بەو شێوەیە دانە دانە پێدا train کرا دواتر ئێمە پێویستە کە acoustic model ێک دروستە بێ مۆدێلێک دروستە بێ پێ گوترێ acoustic model lexicon ئەگەر بیەوێ lexicon ی پێ ئەگەر بێت و ئێمە automatic speech recognition بی language model یشی پێدەین بەڵام چونکە ئێمە word recognition ە وشە بناسێتەوە پێویست بەم دوانە ناکە هەر هەر acoustic model ێک بە دروست ببێ کە ئەم وشانە بناسێتەوە بۆ ئەوەی کە بیانکات دواتر decode ەکە پیت دێ بۆ منە what باشە پیتی W دێ ئەمە active ە بێ چۆن ئەم active بوونە لێرە ئێمە باسمان کردووە بۆ منە ئەوەی کە لە encode ا چەند input مان هەیە دێ دواتر لە decode ا ئەوانە active ە بن باشە W ئەبێتە یەک active ە دواتر H ئەبێتە بۆ نمونە گەر edge م هەبێ edge ێکمان هەبێ لێرە دواتر H دێ دواتر A دێ active ئەمە active ئەرێن یەکن ئەمانە دواتر T دێ T شم نییە T ش لێرە T دێ ئەم پیتانە active ە بن ئەوەکانی تکا بنە سفر باشە جا جاری یەکەم لەوانەیە بە غەڵەت بێ مقارە ناکە لەگەڵ کلاسەکەیە جارێک train ەبێ weight ەکان کەمەکات و جارێکی تر weight ەکان کەمەکات و تاکو بە تەواوی train ەبێ بۆی بناسێتەوە ئەمە چۆنیەتی ناسینەوەی speech recognition ە digit speech recognition ناسینەوەی وشە دواتر بەو شێوەیە ئێمە input ەکەی پێ بدەین ئەو output ەکەمان پێدا پێمان ئەڵێ کە ئەمە چ وشەیەکە لێرانە باسی multilayer perceptron ئەکەین multilayer perceptron چییە؟ زیاتر لە چەند hidden layer ێکە یاخود multilayer چەند layer ێکمان هەیە باشە زیاتر لە layer ێک ئەو بەشە پێمان گۆ ئەوە encode کردنە ئەو بەشەش پێمان گۆ decode کردنە decode یەکا لێرە لەو بەشە کە ئەمە بۆ نمونە گەر بەشەکان وەربگرین multilayer perceptron ی یەکەم پێویستی بەو چەند hidden layer ێ بۆ ئەوەی ئەمە کارکە بەڵام ئەمە زۆر باش بۆ نمونە ئەمەیان جیاکردنەوە چی بۆ نمونە ئەم شینانەی خستە دەرەوە ئەمەش بێختێنە ئەمە باشە و باش نییە دواتر دێنە سەر multilayer perceptron ئەمە پێگوترێکەم train ئەکرێ first layer train ئەبێ کە ئەمە train بوو بۆ نمونە ئەمە ئەبێتە H1 دواتر ئەمە بێتە H2 ئەمە بێتە H3 ئەمە بێتە H4 بەم شێوەیە ئەچێتە پێشەوە دواتر دەبێتە this layer ئەو layer ە train ئەبێت دواتر ئەو layer ە دواتر ئەو layer ە دواتر layer ی کۆتایی ئەبێتە decode کردن ئەمە input ەکانە input layer ەکانە لەگەڵ hidden layer ەکان ئەمە هەمووی پێگوترێت encode کردنی مۆدێلەکان دواتر لێرە decode ەکە بەو شێوەیە ئەمە هەمووی encode بوو ئەو بەشەش decode ە لێرە دێینە کۆتایی ڤیدیۆکە تا ڤیدیۆیەکی تر بەخواتان سپێرم هەر شاد و بەختەوەر بن.